لێتان ناشارمەوە نازانم هیچ هۆکارێک چییە بۆ دواخستنی ئەم کۆبوونەوەیە، وەک چۆن لە ڕێگەی تۆڕی میدیا و ڕاگەیاندنەکانەوە بیستمان کۆبوونەوەی ئەنجومەنی پارێزگا هەیە، هەر لە ڕێگەی ڕاگەیاندنەکانەوە بیستمان کە ئەم بەیانیە هەر لە ڕێگەی بەڕێزیشتانەوە کە کۆبوونەوەی ئەنجومەنی پارێزگای کەرکوک دواخراوە، هۆکاری دواخستنەکەی من ئاگادار نیم هۆکارەکەی چییە، بەڵام ئەوەندە دەڵێم یانی هیوادارم کەرکوک ئەوەندە هەڵناگرێت تەحەمول ناکا لەوە زیاتر ئەم هەموو ماندووبوونەی خەڵکی کەرکوکی تێدایە ئێمە پێویستە کارا ببین و کارەکانمان بەدواداچوونمان بەدوای ئیش و کارەکانی ئەنجومەن و بەدوای فەرمانگەکان لەبەرەی خەڵکی کەرکوک لە کۆمەڵێ نەهامەتیە کەرکوک پێویستی بە تەسحیە و پێشم وایە ئەوەندە هەڵەگرێ هەموومان لە خۆمان ببورین و تەسحیە بین و ماڵی خۆمان رێک بخەینەوە. ئێمە بە هیچ شێوەیەک ئامادە نین لە دەرەوەی شاری کەرکوک کۆبوونەوە بکەین لەبەرەی خۆتان ئاگادارن دوو کۆبوونەوەی ئەنجومەنی پارێزگامان ئەنجام داوە بە بێ وجودی ئەو برایانە ئێمە بڕوامان بە یەکڕیزی ناو لیستەکەی خۆمانە و ئامادەین بۆ هەر گفتوگۆیەک بۆ لیستی برایەتی کەرکوک بچینە هەر شوێنێک و پێشترش ئیتیفاقەکە وابووە کە کۆبوونەوەی لیستی برایەتی بکرێ لە شوێنێک لە شوێنەکانی دەوروبەری کەرکوک و بە خۆشحاڵیشەوە ئامادە دەبووین و پێشمان خۆشە ڕێکخستنەوەی ماڵی ناو کورد بەڵام بەپێی ئەو ئیتیفاقە و کە بە تێکڕای دەنگی ئەنجومەنی پارێزگای کەرکوک بڕیارمان داوە کۆبوونەوەکانی ئەنجومەنی پارێزگا درێژە پێبدەین لە ناو شاری کەرکوک و باڵەخانەی ئەنجومەن پێم وایە ئەبێ پابەند بین بەو ئیتیفاقاتانەشمان بەڵام ئەوە ڕێگری ناکات لەوەی کە ماڵی کورد ڕێک بخەینەوە.